ئەمڕۆ کتێبەی کا لێرە دابش کرا و من خوێندنەوەم بۆ بەشێک لە ناوەڕۆکی کتێبەکە کرد لە چوارچێوەی کۆڕێکدا لەژێر ناونیشانی ڕەوشی مافەکانی کرێکاران لە بەردەم مەترسیەکانی نیولیبرالیزمی سەرمایەداریە کە تێیدا لە دووتوێی ئەم کتێبەدا خوێندنەوە بۆ پرۆژەی حکوومەتی یاریمی کوردستان دیدگای حکوومەت بۆ 2020 کە لەگەڵ بانکی نێودەوڵەتی لە مانگی ئایاری 2016 ئەنجامی داوە کە بە ئاراستەی نموزەزی سەرمایەداری نیولیبرالیزمە کە بۆ ماوەی 10 ساڵ بریتیە لە بە خەسخەسەکردن بە تایبەتیکردنی کرتی گشتی و زیادکردنی باج و ڕسوومات لەسەر هاوڵاتیان و کۆمەڵی هەنگاوی تر ئەمە خاڵ بە خاڵ خوێندنەوە و توێژنەوەی لەسەر کراوە هاوکات قسە لەسەر ڕۆڵی تێکۆشانی جەماوەری لە ڕەتکردنەوەی ئەم پرۆژەی حکوومەت لە خاڵی شتریش بەداتا ڕەوشی مافەکانی کرێکانە لە هەرێمی کوردستان خراوەتە ڕووکە وەکو دەرئەنجامی سیاسەتی حکوومەت دۆخی کرێکاران لە ئێستاە لە چ دۆخێکایە و پێویستە چی بکەین بۆ پاراستنی مافە ئابووری کۆمەڵایەتیەکان لە بەردەم ڕەشەکانی نیولیبرالیزمی سەرمایەداری لە چوارچێوەی ئەم کتێبە بۆ ڕایگشتی خراوەتە ڕوو.